حوتەمینیان مەسح لەسەر خوفەین پێویست وە نیەت ناکا، پێویست وە ناکا نیەتت بێ ئەو کاتێک کە کردوێتە پاتەوە وەڵا من بە نیەت مەسح لەسەر خوفەین ئەیکەمە پامەوە، نا، مادام لەسەر تەهارە کردوێتە پاتەوە بۆت هەیە مەسحکەی لەسەری. هەشتەمینیان کە ئەبێ ئاگاداری بین ئەوەیە کە هەندێک کەسێ کاتێک کە دەستنوێژ ئەسێنێ پاڕاسەی ئەشوا و جۆرابەکە ئەکا پێوە، ئینجا پاچەپەی ئەشوا و جۆرابەکە ئەکا پێوە، ئەو جۆرابە نایۆ مەسحکەی لەسەری، چونکە کاتێک کە پاڕاسەت شۆریە و جۆرابەکەت کردەتە پاتەوە یۆشان دەستنوێژت کامل نەبووە، پاچەپەت ماوە. بۆیە هەردوو پات ئەشۆی دەستنوێژێک کامل ئەهەڵەگری، ئینجا جۆرابەکانەکەی تەپاتەوە، ئەو کاتێ لە جایزە مەسح لەسەر ئەو جۆرابە بکەی. ئەو نوقتەیە ئاگادار بن، پاڕاسەت نەشۆیت و جۆرابەکە بکەی پێوە ئینجا پاچەپەت بشۆیت و جۆرابەکە بکەی پێوە، نا، هەردوو پات بشۆ ئینجا جۆرابەکە بکەیتە پاتەوە. ئەگەر واتە کرد پاڕاسەت شۆری و جۆرابەکەت کردە پاتەوە ئینجا پاچەپەت شۆری و جۆرابەکەت کردە پاتەوە، ئەو جۆرابە جایز نییە مەسحکەی لەسەری.